هەر پیشە و کارێکت هەبێ بێجگە لەوەی کە پێویستە ئەم بابەتە با بیخەیتە بازاڕەوە دوکانێکی بۆ دابنێی و کڕیارت هەبێ و فرۆشیارێکی باش بی لە فرۆشتندا ئەوا ئێستا هەموو پیشە و کارەکان پێویستە لە ڕووی ئۆنلاینیشەوە مارکێتینگ بۆ خۆیان بکەن ئەو کاڵا ئەو بەرهەمانەی کە ئەیبەخشن بە کڕیارەکانیان لە ڕێگەی ئۆنلاینەوە پەخشی بکەن هەر لە نوێترین ڕاپۆرتدا کە لەلایەن ناوەندێکی جیهانیەوە بڵاوکراوەتەوە عێراق لە دەیەمین وڵاتانی جیهانی عەرەبیدایە لە مارکێتینگدا و بەتایبەتی ئۆنلایندا بەوەی کە ئێستا زۆرێک لە بەکارهێنەران ڕوو دەکەنە بۆی کە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکان و لە ڕووی ئینتەرنێتەوە زۆربەی ئەو کاڵا و پێداویستیانە بکڕن کە ڕۆژانە بەکاری دەهێنن ئەمەش ئەومان بۆ دەسەلمێنێ کە ئێستا بابەتی مارکێتین و ئۆنلاین زۆر گرنگە و پێویستە ئێمە خۆمانی تیا شارەزا بکەین هەموو ئەو پیشانەی کە ئێستا بەس لە فرۆشتنی ڕاستەوخۆدا ماونەتەوە ئەتوانین بڵێین خەریکە دێنە دواوە و پێویستیان بەوەیە کە کەسێکی تایبەتمەند دابنێن بۆ ئەوەی کە لە بواری ئۆنلاینەکەشدا بتوانێت پەرە بە کارەکەی بدات و بکەوێتە بازاڕەوە. بزانین نوێترین ئەو تەکنیکانە چین کە لە مارکێتینی ئۆنلایندا دەکرێت و پێویستی چییە و چۆن دەکرێت خۆمانی تێدا شارەزا بکەین، کۆمەڵێک بابەتی گرنگ لەم تەوەرە باس دەکەین کە دڵنیاین زۆرێک لەو کەسانەی کە کارێکیان هەیە، بەرهەمێک، خزمەتگوزارییەکیان هەیە سوودی لێ دەبینن یان هەر پیشەیەکیان هەیە دەتوانن لەمەودوا کاری لەسەر بکەن بۆ ئەوەی لە مارکێتینی ئۆنلاینیشدا جێ خۆیان بکەنەوە. باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز وەرزێر بەکر شارەزای بواری مارکێتینگ. کاک وەرزێر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس. زۆر سپاس. خوازم زۆر زۆر باش بن. بەخێر بێی یاخوا. با باسێک لە گرنگی مارکێتینگ بکەین لە ئۆنلایندا. ڕەنگە هەموومان بزانین کە فرۆشتن و بازاڕگەری بابەتێکی گرنگە و هەموومان پێویستمانە، بەڵام ئەگەر باسی ئۆنلاینەکەی بکەین گرنگی و بەهای ئەمە لە چیدایە؟ ئەمڕۆ ئۆنلاین و سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان چانسێکی زۆر زۆر باشە، فرسەتێکی زۆر زۆر باشە بۆ تەواوی خاوەنکارەکان، بۆ تەواوی ئەو کەسانەی کە بەرهەمێکیان هەیە، product ێکیان هەیە، خزمەگوزارییەکیان هەیە و دەیانەوێت بیفرۆشن. لە هۆکاری فکرەی فەلسەفەی ئەم بابەتە بۆ چی ئەگەڕێتەوە؟ لەبەر ئەوەی خەڵک ئەمڕۆ بەشێکی زۆرمان ئەوانەی کە بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکانن ئەو خەڵکە پێداویستی هەیە ئەو خەڵکە بەرهەم دەکڕێ ئەو خەڵکە خزمەگوزاری دەکڕێ ئێ تۆی خاوەن کار تۆی خاوەن بزنس لە تۆڕە کۆمەڵایەتیەکان شوێنێکی باشتر نییە لە تۆڕە کۆمەڵایەتیەکان شوێنێکی چاکتر نییە کە بەڕێگایەکی زۆر زۆر باش خەڵک وەحدەی ئەنتەرنێتەکەی پڕ ئەکاتەوە، باشترین موبایل ئەکڕێ، چاکترین خزمەگوزاری بەکارئەیەنێ بۆی بەکاری بێنێ، لە کاتێکا هیچ کەسێک لە سەرەتادا تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ داواکردنی بەرهەم و کاڵایەک بەکار نایەنێ، ئەسڵی بابەتەکە بۆ چێژ وەرگرتن و بۆ سوودەگرتنی زانیاریە، بەڵام تۆی خاوەن کار ئەتوانی ئەم فرسەتە بقۆزیتەوە لە بەرامبەرا product ێکی خۆ و کارێکی خۆ و خزمەگوزاریەکی خۆ بخەیتە بەردەمی بۆیە ئەگەر لە پێشووترا ستراتیژی کارکردن بە شێوازێک بووبێ بە تایبەتی لە دوای کۆرۆنا و لە دوای کەرەنتینە گۆڕانکاری زۆر زۆر لەسەر بابەتی ئۆنلاین و بزنسی ئۆنلاین ڕوویدا لەبەر ئەوەی کە ئەو ڕووداوانەی کە کەرەنتینە و کۆرۆنا ڕوویدا خەڵک وای لێ هاو لە ماڵەوە بوو بەڵام پێویستی بە بزنسە بوو و خەڵک پێویستی بە بەرهەم و کاڵا هەبوو لە شوێنێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان باشتر و چاکتر نەبوو بۆیە ستراتیژی مارکێتین بە تایبەتی لە دوای کەرەنتین لە دوای تقریبا لە دوای 2020ەوە زۆر زۆر باشتر و چاکتر بوو و خاوەنکارەکانیش بیریان لەوە کردوتەوە سایکۆلۆژی کڕیار چی ئەوێ سایکۆلۆژی ئەو کەسانەی کە بەرهەم و کاڵایەکیان ئەوێت چیان ئەوێت سوودیان لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەرگرتووە وە تۆڕە کۆمەڵایەتیەکان فرسەتێکی زۆر زۆر باشە و فرسەتێکی زۆر زۆر چاکە بەڵام بزانی چۆن بەکاری بێنی بزانی چۆن سوودی لێ وەربگری چکم بەڕاستی زۆر کەسیش هەیە page ێکی هەیە زۆر کەسێکیش هەیە ئەتەرنێتی باشی کڕیوە موبایلێکی مواسەفاتی کڕیوە بەڵام نازانێ بەرهەمێ بفرۆشێ نازانێ product ێ بفرۆشێ نازانێت یعنی پێداویستیەکی خۆی بۆ پێداویستی ژیانی خۆی دەستەبەرکا بۆی ئەمە هەروا بە هەوانتەیی نابێ ڕاستە تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە فرسەتێکی زۆر زۆر باشە بەڵام لە بەرامبەریشا پێویستی بە ستراتیژە پێویستی بە پلانی وردە پێویستی بەوەیە کە تۆ لە فکرە و فەلسفەی کارەکە تێبگەی بە شێوازێکی زۆر زۆر باش و چاک بۆ ئەوەی کە تۆ زۆرترین فرۆشکەی وەکو خاوەنکار وەکو خاوەن بزنس تۆ سەیری بکە یعنی بۆ نمونە چ کۆمپانیایەک لەم شارە لەم وڵات و مەملەکەتە باشترین بەرهەمت هەبێ باشترین product هەبێ کە quality ێکی زۆر زۆر باشی هەبێ مامۆستا با نرخەکەشی ئەرزان بێ ئێ ئەگەر تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارنێنیت ئەگەر ئەم سۆشیال میدیایە بەکارنێنی خەڵک چوزانێت تۆ ئەمەت هەیە نەناسراوە خەڵک چوزانێت تۆ ئەم بەرهەمەت هەیە کە دەیفرۆشی بۆیە تۆڕە کۆمەڵایەتیەکان بەڕای من چانسێکی زۆر زۆر باشە فرسەتێکی زۆر زۆر باشە هەرچەنە بەڕاستی ئەویش کۆمەڵی خاڵی لاوازی هەیە لەبەری ڕکابەری زۆر بووە کڕیار سەری لێت لێ تێک چووە نازانێت چی هەڵبژێرێ نازانێت چ. شتێک داوا بکا لەبەرئەوەی ئەمڕۆ بە تایبەتی ئەم ئەپە زیرەکانە و مێتا ینی وای کردووە تۆ بۆ نمونە سەیری بەرهەمێک بکەی بۆ نمونە بتەوێت سەیری ئەو تابلێتە بکەی لە بەرامبەرا 50 page ی ترت بۆ یعنی هەر تابلێتە فەرۆشە تابلێتی سینیە تابلێتی ئەپڵە تابلێتی چیە بۆیە خاوەنکاری زیرەک ئەو خاوەنکارەیە ئەبێ جیاوازیەک دروستکە ئەبێ خاڵێکی بەهێز بدۆزێتەوە ئەبێ کێشەی کڕیارەکەی دیاری بکە بۆی زۆرترین فرۆش کە ئەم chance ەی کە هەیە لەبەروی نازانین ئەمێنێ یان نامێنێ لەبەری فرسەتێکە هەیە لەبەردەمانە سوودی لێوەربگرێ بسنسەکەی خۆی بخاتە پێشەوە و لە بەرامبەریشا سوودێک بە ئەو کەسانە وەربگرێ کە ئەو بەرهەم و کاڵا و خزمەتگوزاریە داوا ئەکەن. باش ئێستا خۆی قسەکە لەوەیە ئەپەکانی ئینتەرنێت و سۆشیال میدیا و ئینتەرنێت خۆی ئەبێ ئێمە بەکاری بێنین نەک بێگومان. ئەو ئێمە بەکار بێنە کە بەداخەوە بەشێکی زۆری گەنجانی ئێمە ئێستا تەنها یانی ئینتەرنێت بەکاری scroll ەکەن و وانە ڕانە سەرەوە بێگومان. قسەکە لەوایە ئەوەی کە تۆ باست کرد ئەگەر کەسێک ئێستا سەرەتای بێ بیەوێ بزنزێک دابنێ پێویست نەکا بچێت دوکانێک بگرێ بە کرێ وا ڕۆتینیات و پارەیە با بە کرێ و شوێنێک بۆ خۆی ئەوە بکا هەر لە ئۆنڵاینەوە بیەوێ برەو بە کارەکەی خۆی با ئەو ڕێگە سەرەکیانە چین کە بیەوێ من کە ئێستا دەست پێکەم لەگەڵ تۆیەکا کە لە پێش منەوە لە سۆشیال میدیا هەمان بابەت دەفرۆشی جیاوازیمان هەبێ بتوانم بینەر بتوانم کڕیار بەلای خۆما ڕاکێشم. ئێمە سۆشیال میدیا سێ فرسەتی باشی هەیە ئەو کەسەی کاری هەیە ئەیەوێ ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بەکار بێنێ بۆی کارەکەی بناسێنێ ئەو کەسەی کاری هەیە تۆڕە کۆمەڵایەتەکانی بەکارێناوە بەڵام تاوەکو ئێستا سوودی لێ وەرنەگرتووە تا سوودی لێ وەرنەگرتووە باشتر و چاکتریکە خاڵی سێم ئەمەی جەنابتە کەسێک هیچی نییە پارەی پێ نییە جامیعەی تەواو کردووە باقەڵی سەوزە لە خانمەکە بەڵام فکرەیەکی پێیە بیرکردنەوەیەکی پێیە دەتەوێت سوود لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەربگرێت بۆ ئەمەش بەڕاستی ئەو ئاسانە نییە هەموو کەسێک بتوانێت بیکا خۆ ئەو قورسەش نییە کەس نەتوانێت نەیکا واتە پرۆسەکە تۆزێک وردەکاری پێویستە تۆزێک ئەوەی پێویستە کە تۆ بتانی سوود لەم فرسەتە وەربگری خاڵی یەکەم ئەبێت تۆ خۆت یەکلایی کەیتەوە لە بوارێکا بتەوێ ئیشێ بکەی یعنی بۆ نمونە تۆ ناکرێت بۆ نمونە جلوبەرگ بفرۆشی لەو سەرۆ خەریکی makeup فرۆشتن بی لەو سەرۆ بابەتی پێداویستی کشتوکاڵی بفرۆشی یعنی ئەبێت لە بوارێکا خۆت یەکلایی کەیتەوە ئەم بوارە کۆمەڵێ شتی پێویستە یەکەم شت دەبێت لێزانینێکت هەبێ یعنی خۆت زانیاریەکت هەبێ لەسەری تۆ ناکرێت یعنی بزنس و شارەزایی زان بەڕاستی زانیاری زۆر زۆر پێویستە خاڵی دووەم ئەبێت هیچ نەبێ هیچ نەبێت ئەگەر professional یش نەبی یانی سەروبەندێکت هەبێت لەگەڵ بەڕێوەبردنی سۆشیال میدیا و لەگەڵ پۆستکردن و لەگەڵ یەک تۆز یەک تۆز زۆر نا یەک تۆز edit بزانی بەڕاستی خاڵێکی تر لە خاڵەکان تۆزێکیش بەڕاستی شارەزایی فرۆشتنت هەبێ چونکوم بەشێکی ئەو من لە مامۆستا بڕوا بکە ئەم بەتایبەتی ئەم ساڵ لەوانەیە دەیان page و پرسیاری لێ کردبێتم چۆن دەست پێ بکەم ئێ باشە فەرموو هەر دوێنێ دوێنێ نامەیەکم بۆ هاتبوو دوو ڕۆژ پێشەوە نەمبینی مامۆستا تخوا عەزێت نەبێت زۆر زۆر زەرورم ئەتوانی ڕێنماییم بکەی چۆن دەست پێ بکەم وتم با فەرموو جەنابت ئەتەوێت چی بکەی ئەتەوێت چ بەرهەمێ بفرۆشی ئەتەوێت چ بوارێ وەڵا نازانم تۆ پێشنیازم بۆ بکە ئێ وەڵی من چت پێشنیازت بۆ بکەم من ئەتوانم پێت بڵێم وەرە خۆت یەکلایی کەرەوە بەرەمەکەی خۆت دیاریکە کاڵاکەی خۆت دیاریکە من پێت ئەڵێم چۆن بیفرۆشە بەس کە خۆت هیچت دیاری نەکردبێ خۆ من ناتوانم پێت بڵێم ئەوە بفرۆشە لەبەری من نازانم تۆ بە چ شێوازێک بە چ کارێک من کۆمەڵێک تەکنیکت پێ ئەڵێم کۆمەڵێک شێوازت پێ ئەڵێم تۆ ئەم تەکنیکە ئەبێ لەگەڵ ئیشی خۆتا لەگەڵ کاری خۆتا لەگەڵ پلانی خۆتا جێبەجێ کەی لەبەری تەکنیکەکانی مارکێتین لەوانەیە من بۆ نمونە جەنابت جلوبەرگی خانمانە فرۆشی جەنابت جلوبەرگی پیاوانە فرۆشی باشە من کۆمەڵێک تەکنیک ئەڵێم بەڵێم بەڵێم بەم شێوازە نمایش بکرێت جلوبەرگی خانمان بە شێوازێ نمایش ئەکرێت جلوبەرگی پیاوان بە شێوازێ نمایش ئەکرێت جلوبەرگی گەنجان بە شێوازێکی تر نمایش ئەکرێت جلوبەرگ ئەو جلوبەرگە گەر formal و ڕەسمی بێ بە شێوازێک جیاوازە لە ئەگەر ژنەوە. مەسەلەن جلوبەرگی کراوە بێ بە شێوازێکە یعنی تۆ ئەبێ خۆت شتەکە بزانی بەڵام ئەمەش مانای ئەوە نییە مامۆستا قورس بێ مانای ئەوەیە شتەکە ئاسانە بەڵام فێربوونی پێویستە بۆیە ئەگەر وەڵامی پرسیارەکەی تۆ بە دەقیقی بەمەوە ئێستا خەڵک زۆر زۆر سەری کردووە ئەم تۆڕە کۆمەڵایەتیانە خەڵک زۆر زۆر ئەیەوێ page ێک دابنێ وا ئەزانێ بە دانانی page ێک یعنی تۆ شتەکە مەرحەلەیەکی زۆر زۆر باش شۆتە پێشەوە یاخود وەکو ئێمە کە زۆر جار دەرکەوتینەوە زۆر کەس یعنی page ێکی هەیە مامۆستاکەی ناساندنێکم بۆ بکەی ئەخر ناساندن هەر یەک تۆز بیرکەیتەوە یعنی خۆ من ئاساییە تا ئێستا بۆ هەنێک کەسم کردو دواتریش پەشیمانم لە هەنێک کەس لەبەر چی لەبەری تۆ ئەگەر دوکانێکی چۆڵت هەبێ مامۆستای بەڕێز ئەکرێ من ڕیکلام بۆ دوکانە چۆڵەکەی تۆ بکەم دروست ئەگەر چوار ڕەفە تیا دانە نابێ ئەگەر کۆمەڵێک شت تیا دانە نابێ ئێ بۆ page ەکە شەر وایە ئەگەر کۆمەڵێک پۆستی بە بەهات نەکردبێ ئەگەر bio یەکی جوانت نەنووسیبێ ئەگەر پرۆفایلێکی جوانت دانە نابێ ئەگەر highlight ەکانە ڕێک و پێک نەبێ ئەگەر کۆمەڵێک پۆستی بە بەهات دانە نابێ ئەگەر پۆستەکانی تۆ نەزانم چییە ئەگەر نەزانم تۆ دەتەوێت چی بکەی ئەگەر نەزانم تۆ دەتەوێت چی بفرۆشی. بیفرۆشی یەعنی خەڵک بۆ تۆ follow بکا من هەموو جارێک ئەڵێم لە تۆڕە کۆمەڵایەتیەکانە مەپرسە بۆچی followers م بۆ نایێ بپرسە بۆچی followers م بۆ بێ بپرسە بۆچی خەڵک follow م بکا بپرسە بۆچی خەڵک لایکم بکا بپرسە بۆچی خەڵک من هەڵبژێرێ هەموو جارەکەنێ پرسیارە یانێ کەسێک کاکە ئەم بەرەمە نافرۆشێ لای من پرسیار لە خۆت بکە بۆچی ئەم بەرهەم بفرۆش یعنی بۆ خەڵک ئەم بەرهەمە لە تۆ بکڕێ بۆ لە کەسێکی تر نەیکڕێ یعنی ئەبێ پرسیارەکەت وەڵامەکەت وەڵامێکی مەنتیق وەڵامێکی بێت کە سوودی کڕیارەکەی هەبێت ئێمە لە بزنسی ئۆنلاین و لە بابەتی کڕیارە مامۆستای بەڕێز هەموو کاتێ کڕیار قازانجی خۆی بۆ گرنگە بیر لە بەرژەوەندی خۆی ئەکاتەوە چ شتێ قازانجەکە جا قازانجەکە لەوانەیە مادی بێ لە page ێکی تر هەرزانتر بێ لەوانەیە ئوسلوبی تەعامول و فرۆشتنەکەی ڕێک و پێکتر بێ لەوانەیە packaging و پێچانەوەی ئەو بەرهەمە باشتر و چاکتر بێ لەوانەیە خزمەگوزاری دوای فرۆشتنی باشتر بێ هەندێک جار هەنێ page ێ تۆ بەرەمێکیان لێ لێ ئەکڕی دوای ئەوەی تر لێت ناپرسێتەوە بەڵام هەندێک page ی تر لە دوای ئەوەی کە تۆ کرێمێکی دەم و چاوت کڕی و هەفتەیە دوای ئەوە تەلەفۆنت بۆ کە کرێمەکەت بەکارێنا بە چ شکڵێ بوو بە دڵت بوو ئایا لێی feedback ڕازی وەرەگرێتەوە. یەعنی ئەمە هەموو ئەمانە پرۆسەیەکی یەک لە دوای یەکی وردە وا ئەکا کە تۆ فرۆشت لە پرۆسەی ئۆنلاینا زۆر بێ وا ئەکا گەنجێک کە دەست ئەکا بە کاری ئۆنلاین تەنها دانانی page ەکە شتێکی زۆر زۆر قورسی تەنها نەکردووە هەنگاوی یەکەمەوە. تەنها هەنگاوێکی سەرەتایە هەموو کەسێک ئەتوانێ بیکا بەڵام ئایا هەموو کەسێک ئەتوانێ ئەم هەنگاوانە ببڕێ بێگومان ئەگەر بیەوێت ئەتوانێ ئەگەر نەشەوێت بێگومان ناتوانێ. باشە کاک وەرزێر ئێمە کە ئەمانەوێت دەست بکەین بە کارێکی ئۆنلاین بێگومان ئەبێ تۆڕێک هەڵبژێرین کە ئەم کاڵای تیا بفرۆشین ئەبێ کۆمەڵێک شێواز و تەکنیک بەکاربێنین ئایا تەنها wall ێکی بۆ بکەین و یان جاری وایە مۆدێلێک بێنین کە با بڵین نمایندەی ئەو خزمەتگوزاریە بێ باس لەو بابەتانە بکە کە ئێمە ئەیفرۆشین و بەرهەمێهێنین و شێوازی پۆستەکان چۆن بێ بە چەندێک ئەو page ەمان گەشاکە کۆمەڵێک وردەکاری هەیە حەزەکەم کەمێک ئاماژە بەو تەکنیکانە بی کە ئەگەر کەسێک دەستی کرد بە ئۆنلاین لەبەرچاوی بگرێ بۆی بزانێ ئەم بزنسەی بەرەو پێش ئەچێ یان ئەوەتا هەنگاوێکی دروستی ناوە؟ یەکەم شت دیاریکردنی ئەو app ە بەڕاستی هەروا بە هەڕەمەکی نابێت تۆ ئەبێ بزانی کڕیارەکەی تۆ لە کوێیە یعنی بۆ نمونە ئەگەر تۆ بەرهەمێکە فرۆشی bandage ێکە فرۆشی کەسانێکی بەتەمەن بەکاری یەنن کێشەی جومگە و سەوەفانیان هەیە لە ئینستاگرام دایمەنێ لەبەری ئەو کەسانی کە لەو شتە داوا ئەکەن لە فەیسبوکن ئەگەر تۆ بابەتێکی خانمانە ئەفرۆشی بابەتێک ئەفرۆشی کە گەنج ئەیکڕێ بزانە شوێنەکە ئینستاگرام و شوێنەکە سناپچاتە واتە تۆ ئەبێ دیاری بکەی ئەو بەرهەم و کاڵا و خزمەگوزاری تۆ کە یەکەم جار دەست ئەتەوێ بیفرۆشی ئەبێ بزانی کڕیارەکەت لە کوێیە یعنی خۆ ئەزانم لە سەتا دەش جاری وایە دروستە بێت بە پێچەوانەوەی لە ئینستاگرام لە فەیسبوکا هەیە بۆی ئەم خاڵە خاڵە خاڵێکی تر بۆ مەبەست دیاریکردنی کات بەڕای من ئەگەر گەنجێک بیەوێ کاتی پێ بە کاتی پێ بە وەکو ئەوەی کە کاتێک بۆ نمونە دوکانێکی خۆی دانێ ئەڵێ مامۆستا زۆر جار دوکانمان بینیوە ئەڵێ کاکە با شەش مانگ زەرەر کەم با شەش مانگ پارە پەیا نەکەم با شەش مانگ لە ئەوەی کە لە ناساندنا بم بەڕاستی بۆ بزنسی ئۆنلاینیش هەمان واقعی بزنسە offline ەکەیە ئەبێت تۆ شەش مانگ خەریک بی بەلای کەمەوە جا شەش مانگ لەوانەیە هەنێک کەس کە شارەزا بێ کەمتر لە شەش مانگی بوێ. هەنێ کەس هەیە بڕواکەی لە 2021 و 22 دایناوە هەر پێ نەگەیشتووە. یعنی من کەس ئەناسم لە 22 23 دایناوە نەگەیانەتە یەکەی. بە خەڵکیش ئەناسم هەر لەم مانگی پێنج و شەشە داینا و زۆر زۆر فرۆشی هەیە و و خاڵێکی تر لەو خاڵە گرنگانە followers ی زۆر مانای ئەوە نییە فرۆشێکی باشت زۆر زۆر باشت هەبێ ئەمە یاسایەکە وە تازەترین update ی مێتا بە تایبەتی تۆ ئەکرێت پۆستەکەت بە بەها بێ پۆستەکەت hook ێکی بەهێزی تیاابێ hook واتە ئەگەر بینەر لەمان تێ بکە قولاپێکی بەهێزی تیاابێ کە بینەر لای خۆی بهێڵێتەوە ئەکرێت ئەو پۆستەی تۆ بچێتە explore ەوە بەبێ ئەوەی کە followers ێکی زۆرت هەبێ ینی پۆستی وا هەیە 200 هەزار 300 هەزار view ی هەیە بەڵام بینی 50 سەد پێ 500 K هەیە پێ 500 followers ی هەیە بۆیە شتەکان زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە بۆیە ئەگەر ئەو کەسانی کە دەست دەکەن بە کاری ئۆنلاین تکایە تکایە هەر موبایلەکە بەکارێنێ یەک شتی تر ئەگەر ئالەمە یەک پێچی ئاوا پێ بەم ئەو کەسانی کاری ئۆنلاینەکە من زۆری نەمەیە لەگەلانە بەڕاستی ئەبێ دسپلینێکی زۆر زۆر بەقوەتیان هەبێت دسپلینی کۆنترۆڵی هەستەکانی خۆیان بکەن لەبەرئەوەی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە زۆر جار تۆ admin ی page ێکی من ئەمەم زۆر زۆر بینیوە لە ڕاوێژکارەکانیشمان سەیرم کردووە admin ی page ێکە نامە هاتەوە بۆ page ی فەیسبووکەکەی خۆ لە ئینستاگرامەیە خەریکی سەیرکردنی ڤیدۆیە خۆی لە تیکتۆکایە خەریکی سەیرکردنی ڤیدۆیە واتە ئەو کەسانی کە کارەکەن کاری ئۆنلاینەکەن ئەبێت بەڕاستی کۆنترۆڵی هەستەکانی خۆیان بکەن بیرت بێ تۆ چۆن لە دوکانەکە نان نابێت. سەر لەسەر مۆبایلەکەت بێ، نابێت مەسەلەن کەم کڕیارێک بێتە ژوورەوە بە شێوازێکی ناڕێک لەگەڵیا بی، بۆ پەیجەکەش بەڕاستی بەو شێوازەیە، کاتێک کەسێک نامەت بۆ ئەنێرێ هەمان هەستی هەیە، بڕوا بکە هەمان هەستی هەیە، بەو شێوازەی نامەت بۆ ئەنێرێ بە ڕێزەوە بە ئیحترامەوە، کڕیاری ئەمڕۆ زۆر زۆر لەوە هۆشیارتر و زیرەکترە بە نامەیەکی بۆتەکە بە نامەیەکی ئۆتۆماتیکی وەڵامی بەیتەوە، ئەوە بزانە ناتوانی کڕیارێکی خۆت دروست کەی، کڕیاری ئەمڕۆ بیر لەوە کاتەوە تۆ چ هەستێکی پێ ئەدەی، تۆ چۆن یارمەتی ئەدەی، تۆ چۆن ئەتوانی لەگەڵیا بی، تۆ چۆن ئەتوانی باشترین خزمەگوزاری پێشکەش کەی. باش هەموو بابەتێک چۆن با بڵێین کۆمەڵە خاڵەیە بەرەو پێشێ با کۆمەڵە خاڵیش هەیە گەر یانی ڕەچاوی نەکەی یان بە پێچەوانەوە ئەو خاڵانە بکەی ئەیشکێنێ. ئەگەر تۆ لە قیمەشا بی لە بابەتی ئۆنڵاینا چن ئەو خاڵانەی کە زۆر خراپن نابێت ئەو کەسی بزنس لەم بوارەیا کات یا ئەیەوێت لە ڕێی ئۆنڵاینەوە با بڵێین فرۆش بۆ کاڵاکانی بێنێتە دی ئەو خاڵە زۆر negative و خراپانە چین ئەگەر پەیڕەوی بکا خۆی بە دەستی خۆی بزنسەکەی خۆی لە گۆڕەنێت. یەکەم خاڵ کە زۆر زۆر گرفتە و دەیان page م بینیوە دیاریکردنی بەرهەم و کاڵا و خزمەگوزاریەکی خراپە. دیاریکردنی بەرهەم و کاڵا و خزمەگوزارییەکی fake، دیاریکردنی بەرهەم و کاڵا و خزمەگوزارییەکی ناقانوونییە. لەبەروی ئەکرێ کڕیار جارێک هەڵبخەڵەتێ، بەڵام هیچ کڕیارێک، هیچ کڕیارێک جاری دووەم بەرهەم و کاڵا و خزمەگوزارییەک لە تۆ داوا ناکات و هیچ ئازایەتییەکی تیا نییە، ئەم قسەیەم زۆر کردووە، هیچ ئازایەتییەکی تیا نییە بۆ هیچ فرۆشیارێک بۆ یەک جار بەرهەمێ بکڕێ. ئازایەتی ئەوەیە من جاری یەکەم بەرهەمێ بە تۆ ئەفرۆشم، ئازایەتی ئەوەیە جاری دووەم بە پشت بەستن، بە هەڵسەنگاندن، بە شیکردنەوە و analyze کردنی من بۆ تۆ، جاری دووەمیش بێیتەوە بۆ لام. ئەمە ڕێگا ڕاستەکەیە. بۆیە خەڵە زۆر زۆرە. بەڕاستی یەکێک لەو حاڵەتانە بەرهەمێکی خراپ پێنێ وازانێت بۆ نموونە بە جارێک دوو جار ئەسڵەن ئەمە ئەسڵەن تۆ زەرەرت لە خۆت داوە. ئەسڵەن فێڵت لە خۆت کردووە. ئەسڵەن خۆت قوڕت گرتۆتەوە بۆ بسنسەکەی خۆت. ئەمە خاڵێ خاڵەکان. خاڵێکی تر نەڕۆیشتن و پێشنەکەوتن لەگەڵ تازەترین update ەکان و تازەترین version ەکانی مێتا. بەڕاستی مێتا بە ئینستاگرام و بە فەیسبووکەوە ڕۆژانە سەیری ئەو پلاتفۆرمانە ئەکەی update یان بۆ دێ. بۆیە تۆ بەڕاستیش تۆش خودی خۆت دوو شتت پێویستە، یەکەم update ی مێشکی خۆت، لە ڕووی تەکنیکەکانی فرۆشتن، تەکنیکی مارکێتین، تەکنیکەکانی بازاڕگەڕی ئەمە بۆ خودی خۆتە، بۆ ئەو ئەپەش کە بەکاری ئێنی ئەبێت لەگەڵیا بڕۆی، ئەبێ لێی تێ بگەیت. یانی یانی ئەگەر وانەکەی ئەکرێت فەترەیەک بڕۆی، بەڵام بەڕاستی ناتوانی تا کۆتایی بەردەوام بی و ناتوانی بیکەی بە یەکێک لە سەرچاوەکانی بزنسی خۆت. ئێستا کەسێک لەو جادەی مەولەوێ لەو بازاڕە دوکانێکی هەیە بە چەند دڵی پێ خۆشە کاک دان چەند هەستەکات سانا شانازیەکی زۆری هەیە دەی بڕوا بکە page ێکی ڕەسەنت هەبێ page ی ڕەسەن مانای ئەوەیە کە موڵکە ئێستا موڵکە وەڵا موڵکە بە مەسەلەن page ەکەت followers ی fake ی نەبێ page ەکەت ئەو مادە خامانە، ئەو ناوەڕۆکە کە بەکاری ئەیەنی ناوەڕۆکان ناوەڕۆکی ڕەسەنی خۆت بێ، بڕوا ئەکەیت شانەدا لە شانی دوکانێکی زۆر باش. ڕاستە. لەبەرئەوەی خەڵکەکە زیاتر متمانەی پێ ئەکا، خەڵکەکە زیاتر فرۆشی لێ ئەکا. بۆیە بەڕاستی ئەمڕۆ من هەموو جارێک ئەڵێم، ئەم قسەیەم پێشتریش کردووە، بەڕاستی چەندێک جاران گرنگ بوو دوکانێکی ڕوکنت هەبێ، ئێستا ئەوەنە گرنگە page ێکی ڕوکنت هەبێ. page ی ڕوکن یارمەتیدەرێکی زۆر زۆر باشە بۆی کە فرۆشێکی زۆر زۆر باش دەکەی و یەک خاڵی تر ئەمە دواتر نەبێ بە هەڵا لەسەرم من لە ئەزمموی ئەم چەند مانگی ڕابردووی خۆمەوە بەراوێژکردن لەگەڵ دەیان page ە کاریگەری قەیران قەیران کەمێک کاریگەرەکەی کەمترە لەسەر ئەو page انەی لەسەر ئەو ئەو page انەی کە page ێکی ڕەسەنە لەبەر چی؟ لەبەروی تۆ ئەکرێ بازار خەڵ تااقەتی حوسەڵی چوونە بازاری نەبێ بازاڕەکە نییە بەڵام خەڵکێکی عام بە عام ئاڵم کەمترە ناڵم نیەتی بەڵام بە عام بە عام خەڵکە عامەکە ئەکرێت ئەکرێت فرۆشێکی خۆت لە سوچێکا لە شۆنێکا لە مۆڵێکا لە جێگەیەکا بدۆزیتەوە من لە ئەزمموی ئەم چەند مانگەی رابردوو خۆمەوە بەڕاستی کە قەیران هەیە هەموومان بەداخەوە ئەم وەزعەت ناخۆشە تێیاین ئەو page انەی کە page ێکی ڕەسەن و page ێکی باشیان هەیە پەکیان نەکەوتووە لە فرۆش بەقەت ئەو هاوڕێیانەی کە دوکانیان هەیە هاوڕێ من دوکانیان هەیە لە بازاڕ حاڵیان و گوزەرانیان زۆر زۆر تەڵخە بەڵام ئەوانەی کە page یان هەیە ئەوانەی دوکانەکانیش بەڕاستی ئەو تۆزە و جموجوڵیان هەیە دیسانەوە هەر پشتیان ئۆنلاینەکەیە. پشتیان بە ئۆنلاینەکە بەستووە. باشە کاک وەرزێر ئەبێ جیاوازیەکان ئێمە چۆن دروست کەین لەو منافەسە زۆرەی کە هەیە. بۆ نمونە لە زۆرێک لە ڤیدیۆکانا بە چی سەیرە بینی ئێستا دانێکە بینی سەرمەقلات لێیە دوان لە دواوە شەڕەکەن ئەمە زۆر جار وەکو هوکوشتی واش بەکاریە بەڵام یەکێ لەسەر کاڵاکەی هەڵەبەزێتەوە ئەمە بۆی ینی بیسەلمێن بالضبط مەسەلەکە ئەوەیە ینی ئەم ئێمە چۆن ئەو جیاوازیە دروستکەین یعنی جار وایە هەستەکەم جیاوازیەکە بووەتە جۆرێک لە نامۆبوون لەناو ئەم بەخوا ئەو جیاوازیە فرۆشیانە. بەڕای من ئەبێت هەنێ شت بکەیت تۆ سنووری followers ەکانی خۆت نەبەزێنی سنووری عورف و عادات و کۆمەڵایەتی خۆت نەبەزێنی بەڵێ. ئاساییە پەیامێکی fun ە پەیامێکی کۆمیدیە بگەیەنی زۆر زۆر ئاساییە لەلای من بەڵام شتێک نەبێت کە سنووری خۆت پەیامی خۆت بگەیەنی من ئەم ماوەیەش پۆستێکم کرد بەڕاستی ئەم بابەتی بلۆگەر و ئەمانە هاتم من وتم ئاساییە خەڵکێک هەیە قسەی لەسەر ئەکا بەڵام تۆ وەکو خاوەن بزنس وەکو خاوەن کار ئەبێ شتێک بکەی ناوەڕۆکی پەیامەکانی خۆت لا گرنگ بێ یانی کەسێک چۆن سونعەی دوکانەکەی لا گرنگە سونعەی دوکانەکەی چەند لا گرنگە گەر بەیانی دوکانەکەت دوکانێک بێت کە وێنەیەکی ناشرینێ بێت چەند پێوت ناخۆشە بەڕاستی بۆ پەیجەکەش بە هەمان شێوازە خەڵکێک متمانە بە تۆوەکە من لەگەڵ ئەوام شتی جیاواز بەکاربێنێ شتی سڕناکەش بەکاربێنێ hook ی جیاواز بەکاربێنرێ بەڵام بەقەت ئەو hook انەی کە پەیامێکی نەخوازراوی هەیە دەیان و سەدان hook ی تر هەیە کە زۆر پەیامەکە جوانترەگەیەنێ زۆر پەیامەکە باشترەگەیەنێ زۆر پەیامەکە کۆمیدی ترەکە زۆر پەیامەکە funny ترەکە چونکم وەک وتمان کەس تۆڕە کۆمەڵایەتەکان بەکارنایەنێ بۆ داواکردنی بەرهەم هیچ کەسێ تۆ هیچ کەسێ هیچ کەسێکم نەبینەوە من لە ئەزمموی پێ ساڵی ڕابردوو خۆم لەم بوارە قساکەم کاکدان هیچ کەسێک نەبینەوە بڵێ پەیجەکەم یان مۆبایلەکەم وحدەی تێەکەم بۆی شتێک داوا بکەم بۆی بەرهەمێ داوا زیاتر بۆ کات بەسەربردن بەسەربردن و جەو خۆش وەرگرتن و ینی تۆ سەیریکە کەسێک زۆر زۆر هیلاکی ئەڕۆیتە ماڵەوە لە قەنەفەکە پاڵەکەی مبایلەکە بەکارێنی ئێ بخۆم بایلە خۆ بۆچی بەکارێنی بۆ ئیسراحەتێکی لێ بکەی سەیرەکەی بزانین وەزعەکە چییە بەڵام هەموو جارێکیش هەموو جارێکیش فرۆشتن پرۆسەیەکی هەستیە یعنی تۆی خاوەن بسنس تۆی خاوەن کارە بێ هەستێکی خۆش بۆ ئەم کڕیارە دروستکەی و ئەویش لە ئەو بەرهەم و کاڵا و خزمەگوزارە لە تۆ داواکە بۆیە من هەموو جارێکەڵێم هەموو جارێکەڵێم یعنی بزنسی ئۆنلاین ئەگەر لی بزانی ئەگەر لی بزانی بە فرت و فێڵ و بەمانە نابڕاست ئینسانی عاقڵ و ژیر و ئەمانە بۆ ستراتیژ و بۆ مانەوە ئەمێنێتەوە چونکە من بڕوام بە بزنسی ئەوە نییە تۆ page ێک دابنێیت و بەرەمێک بێنی دوو هەفتە سێ هەفتە ئیشی لەسەر بکەی نا وەڵام بڕوام بەوەیە من خەڵک ئەناسم ئوستاز لە 2018 وە لەسەر یەک بەرەم ئیشەکەم لە هەژدەوە یەک بەرەمی یەک بەرەم item ێکی ناو item ەکە زۆر زۆر باشە زۆر زۆر چاکە تاقی کردێتەوە feedback ی لەسەری ئیشی لەسەرەکە کەسیش ئەناسم لە 2019 و 20 و 20 20 بەرەمی گۆڕیوە تا ئێستا یەکەم لە ڕووی داهاتوو نەگەشتووە لە سادەی ئەویش دوو خۆشی نامورتاحە بۆیە دیاریکردنی بەرهەم و کاڵا و خزمەگوزارییەک خاڵێکی زۆر زۆر باشە، بەڵام ئەبێت تۆش بزانی سوود لە تۆڕە کۆمەڵایەتیەکان چۆن وەرەگریت. وەک دوا پرسیار و کەمتر لە خولەکێکیش کاتمان ماوە، بەپێی شارەزایەکەی جەنابت ئەوەی ئێستا ئەگوزەرێ لە بازاڕی ئۆنلاین ئەتوانین بڵێین لە هەرێمی کوردستان بە شێوازە گشتیەکەی خەڵک ئەوانەی کە فرۆش ئەکەن ئەوانەی کە مارکێتین بۆ بەرەمەکانی خۆیان ئەکەن لە ئاستێکی پێویستان و توانیویانە بزنزێکی باش لە ئۆنڵاینا بکەن؟ پێشووتر وا نەبوو بەڵام هەست دەکەین ئەم یەک دوو ساڵە بەڕاستی کە یەکەم خاوەن ئەو ئەو سێ خاڵی کە باسمان کرد کەسانی خاوەنی مەتعەمن خاوەنی ریستۆرانتن خاوەنی شتن زۆر گرنگی بە focus ەکە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکان دەدەن خاڵێکی زۆر باشە خاڵی دووەم و کەسانی کە پێشووتر کەمتر گرنگیان پیاوە page ێکی هەبووە لە 2011 12 کە تۆڕە کۆمەڵایەتیەکان هاتووە خۆی سنعاتچیەک بووە دایناوە بە ناوی ئەوە بەڵام ئێستا ئەستەکا page ەکە ئەبێ زیاتر ئیشی لەسەر بکرێ و خاڵی سێم کە من زۆر گرنگی بە گەنجێم گەنج ئیشی خۆی بکە و زۆر زۆر مەبەستمە گەنج خاوەنی کاری خۆی بێ لەم ئاغ لەم چەند ساڵە بەڕاستی ئیشان لەسەری کردو و فرسەتەکە بەرەو باشتر ئەڕا بەڵام من یەک داوام هەیە ئەو کەسانی دەست پێەکەن ینی بەدەر نییە ئەم باسی خۆشەکانی کاری ئۆنلاینمان کرد بەدەر نییە لە ناڕەحەتی بەدەر نییە لە شکست بەدەر نییە لە ڕۆژانی گرفت بەدەر نییە بەرید ئەنێری ناچێتە شوێنی خۆی مشتری جوابی تەلەفۆن نایەتەوە مشتری کورە بە دڵی تۆ ئیش ناکە ئەم شتانە هەمی هەیە ئەبێت خۆتی لەگەڵا بگونجێنی بۆی ئەنجامێکی زۆر باشتانە بێت و هەمیشە سەرکەوتوو بن. دەست خۆش بێ یاخوا وەرزێر بەکر شارەزای بواری مارکێتینگ سوپاس بۆی لەم سپاس تەوەرە دەکەین کاک لەگەڵمان بوویت. وەرزێر دەستان خۆش بەخێرتمان بێت. بێت. سەرچاوە.